بەهۆی ڕاوکردن و قڕکردنیانەوە ئاژەڵە کێویەکان لە گەرمیان تۆراون ئیشاڵڵا بکەینە مەحمەیەکی زۆر پێشکەوت و لە هەموو جۆرەکانی ئاژەڵی شیردە بکەینە ناوی بۆی زیاد بکە بۆی جینۆسایت کۆتایی بێ و ئیلا جینۆسایت ئاژەڵی ئێمە ژینگە پارێزان هۆشداری دەدەن لە قڕکردنی ئاژەڵە کێویەکانی گەرمیان گەر سنوور بۆ ئەو بەرپرس و ڕاوچیانە دانەنرێن کە ڕاویان دەکەن تەنەوەی بایۆلۆجی لە گەرمیانە ئاژەڵ و پڕەوەری کێوی بڵۆزمەکانی ئەمانن ناوشاری خەڵکە بە شوەیەکی بەبڵە ڕاوەکەن ئیتر بە دەوڵەمەن و بە فەقیر و بە مەسوولەوە اینجا حکوومەتی هەرێم وەزارەتی ناوخۆ پۆلیسی دارستان و ژینگەی ئێمەی ئیفلیچ کردووە ئاناستەکان ناچاک تەنەوەی بایۆلۆجی ئاژەڵ و پڕەوەری کێوی پێکهاتەی ژیان تەواوەکە هاوسەنگی ژینگە ڕاگرێ ضەبتن بە ئێمەوە جگە لە جوانەکەی خشت و ئەمان ئەممەندقە تۆیە بینی پێشاتنی ٣٠٠٠ ئاسکی تیا بووە ئێستا ٥٠٠ دانەی نەماوە هەموو ئیدارەی گەرمیان و ئەوانە ٨٠٠٠ ئاسپان هەبوو ئێستا ٢٠٠٠ ئاسپان نەماوە ئەی چی لێ هات ڕاوکردن ڕاویشینەکەن ئەیتۆرێنە ڕاکاتە ئێرانەوە ناوچەی مەرکەز حدود دەکەوێتە نێوان گەرمیان و گەرمەسێر و سەر سنووری ئێران تەنها ناوچەی گەرمیانە کە ژمارەیەکی زۆر ئاسک و ئاژەڵی کێوی تێدا ماوە ئاسکەکانی ئەم ناوچەیە هێندە تۆقێنراون بە دووری چەند کیلۆمەترێک کاتێک مرۆڤ لێیان نزیک دەبێتەوە هەڵدێن ئەگەر ڕاویان نەکەی ناڕون لە شوێن خۆیان ئەمێننەوە دیێر ڕاو ناکرێت لە چواردۆر ماڵە بە خۆیان نەخەون و ئەمە شوێنەگەیانە چەند نزیک ماڵە ئەمێننەوە بە خۆیان لێیدا ئاسک و مامزەکانی ئەم ناوچەیە لە وەرزی هاویندا و بەهۆی نەبوونی ئاوەوە ڕوبەڕووی گرفتی تینوێتی دەبنەوە تەنانەت هەندێک جار لە تینوێتیدا لێیان چاوەکانی لەدەست دەدات لەم ناوچەی گەرمیانە هەر لەیلاوە هەتا گێتە بنار بەمۆ و لای خانەقین هەموو ناوچەکە هیچ ناوچێونی ئەم ناوچەی ئێمە ئاسکی تیا نییە ئاسکی تیایە بەس ئەمە ئاواگەیانە سەر ئەم ئاوە پیسەکە لەم ئاوە پیساخوە پۆلیسی دارستان کە لەلایەن حکوومەتەوە بۆ پارێزگاریکردن لە سروش دامەزرێنراوە لە زۆربەی ناوچەکانی گەرمیان خاڵی چاودێریکردنیان داناوە کێشەمان ئێمە لە یەک شتایە ئێمە بەس تەنها ئەتوانین بیگرین لە پرسیینەوەکان عاییدی ئێمە نییە سەعات دوانزەی شەوێکی شەو تۆ خەڵکەگری نازانین چی لێ بکەین چکم دەسەڵاتی ئێمە نییە کە سژنی بکەین و مۆقعیشمان نیە شوێنیشمان ئێمە سژنی بکەین ئێمە کێشەکانمان کێشەی لێ پرسیینەوەکەیە بە پێی یاسا کارپێکراوەکانی هەرێم ڕاوکردن قەدەغەیە بەڵام ژینگە پارێزان نیگەرانن لەوەی ئەو سزایانەی بۆ ڕاوچیەکان دانراون سزای قورس نین و دەڵێن پاراستنی سروشت پێویستی بەگرتنەبەری ڕێوشوێنی توند هەیە دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا گەرمیان